دەکەن دژبەتی لوریستان بۆستنەوە بە هەمانگی لەگەڵ هێزی پێشمەرگەش ناوچەکانیان ڕزگار بکەنەوە. تەأکیدیشیان کردەوە پێشمەرگە بەبێ جیاوازی بەرگری لەسەر جەم پێکهاتەکان دەکات. دوای سەرکەوتنە یەکگرتوویەکانی هێزی پێشمەرگە و ڕزگارکردنەوەی چەند ناوچەیەکی دەوروبەری کەرکووک لە بەیاننامەکدا شێخ و کەسایەتی عەرەبەکان داوا دەکەن دانیشتوانی ناوچەکانی ژێردەستی داعش هاوکاری تیرۆریستان نەکەن و هەمانگی هێزی پێشمەرگەی کوردستان بن، چونکە پێشمەرگا بێگ دەست پارێزگاری لێنێتەوە و ئاینە جیاجیەکان دەکات. نحن رؤساء العشائر العربية في محافظة كركوك نطلب من كافة أبناء العشائر والقرى العربية. ئێما وەکو سەرۆکوەزە عەرەب عەشایرەکانی کەرکووک داواکانی لە هەموو ناوچە عەرەب نشینەکان و بەتایبەت ئەو ناوچانەی سەر بە قەزای حەویجان هاوکاری و پشتیوانی هێزەکانی پێشمەرگە بن کە پارێزەری سەر و ماڵیانە، داواکاریشین سەر جەم عەشیرەتە عەرەبەکان پابەندی ئەم ڕێنمایانە بن بۆ سەلامەتی هەمووان. الاستيقاظ والاستنفار باتجاه العدو المجرم القاشم وهو داعش. با ئاگاهاتنەوە و دوورکەوتنەوە لە دوژمنێکی خوێنڕێش کە داعشە، هەرچی هەموانە، چونکە داعش نە ئاین و نە بەزەییان هەیە. داواکارین لە عەشایر عەرەبەکان هاوکاری هێزەکانی پێشمەرگە بکەن، چونکە ئەوان هۆکار بوون بۆ ڕزگارکردنی چەندین ناوچە لە ژێردەستی داعش و هاراستنی خەڵکی ئەو ناوچانە. هاوکات داوایان لە سەردەم پێکهاتەکان کرد یەکدەنگ و یەکهەڵوێست بن و ڕووبەڕووی تیرۆریستان ببنەوە و شانبەشانی پێشمەرگا بەشداری ڕزگارکردنەوەی ناوچەکانیان بکەن. ئەوا ئەکەین لەو شێخ عەشیرەتانەی کەوا ئێستاکە لە ژێر دەسەڵاتی داعشایە بەتایبەتی قەزای حەویجە و ڕەشاد و ڕیاض و عەباسێ و هەموو دیەکانی منتقی حلواتیش بۆ ئەوەی یارمەتی هێزی پێشمەرگە بدەن، یارمەتی ئەجیزەی ئەمنی بدەن بۆ ئەوەی بتوانن دیەکانیان ڕزگار بکرێ لە ژێر دەسەڵاتی داعش و بۆ ئەوەی دیەکان بە ئەمانەت بمێنێتەوە. هێزی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکاندا بەورئاسا سەتەکانی داعش تێک دەشکێنن و بست بە بستی خاچی پیرۆزی کوردستانیان لێپاک دەکەنەوە و وەک هەمیشەش پارێزەری نەتەوە و ئاین و مەزەبە جیاجیەکانن. کارۆم محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لەژێر ناوی شاعیرانی کوردستان و عێراق یەکدەنگن دژی تیرۆر. وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکومەت